باطني بزن خوش استانم بخير من لو فيديو جيمي لو فيديو زارماندا كبرجيت شنو يا كتيدها باز دو كونسولا كان دك اينو وروا صالي درتشن يعني وروا دبرسي هو كاري سكتني كونسولا كانو وروا تشتشيش هو كاري شكست يعني او كونسولا نك شكست يعني هنا او كونسولا نك سكتونا او كارا كان سنو وروا ياري سكتو كانشان همو یک به یک باز دکین و میجو یان و هوکاری سر حال دانی و کنسولانه که به یک رون دکین آن لیکن این کنسولش منده که ویست منده سپی بکنین بریتیه ده پی ایس پی ده خود پلی ستیشن پورتیبل به نوا دوری دریجه که خوی به کنسول ایچی دستیه هرو که خود تنده بینن که او زوری پی ایس پی هزاره که تی و اتا یکم ورژنی که که لسالی دوزارو سر لبو یابان بلاک را لمنجی دوازده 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 لسال دوزار و سر لورژن یابان یکی بلاک را یا برو ها لسال دوزار و پنز منجی پسته ورژنی امریشه که بلاک را و رو ها دواتر لمنجی نو لدوزار و پنز ورژنی اروپه کش بلاک را او هم هر وکو دیبینن و ورژنی بی اس پی هزاره که او دانه یعنم هیه داکو یسته 3000 2000 رقم نیا هم بود بس تک تو آن فروشتیت ما هر وقت دبینن اوش نیتندو دی ایس اله بر سو دی ایس هم دانه دبر اوی او کاته سردم پی ایس پی منافسی گوری بریتی بول نیتندو دی ایس که نیتندو دی ایس یک بول کنسولا کمی نیتندوی که زور زور به نوبانگ بو که هر وقت خود هم دبینن شوازه که چونه دو شاشه هیا شاشه خواره های تاچه لمسه که یک گوله کنسول هر سرکتو کنی نیتندوی لهند هیل دکنی چکر نیتندو لهند هیل زور زور به نوبند لهند هیلی مجموعه چی یک زر زوری که یه و به این نوسه پی اس پی که خوبن لو کارت در که منافسه چینده گوره هبو کبریتی بوله نیتندو دی ایس والا سونی توانی سرکتن چی یک زر باش به دست بینیتن لبروی کنسولی پی اس پی کنسولی چی تا قد چی زور باش ساده بوله با حال گرتن و در توانی لگر خود بی بیله با سفر روش چی پاتری تی ده شحنه مشکلی ها دنیا که دایما دسته کاربای بیتن تن اگه پاتری که تیب چیتن و دسته کاربای دیو ایش پیب کهی برو اشانی سی دی شی هبو که سی دی که پیده گوتری یو ام دی که او اشانی که تی سی دی که دخیه نایو یاری کن که سرتا تنها به شواز یو ام دی یاری کنی برده زود دواتر که تکا پی اس پی گو بلاک رایو لسال 2009 او که تا یاری کنی همو به دانلود ایش دانه استاش باسی مدل کنی باب کنی که پی اس پی پیک دیتن لچندی مدلی زیاواز که یه مدلی یکم یعن پی اس پی هزاره که یکم ویرژنی پی اس پی ها که لهموشن استور 3 نو بروا وزنش لما قرست را بی اس پی هزار یکم ویرژنیتی که دلین هزار ما بس دانی که بس هزاری هبی هزار یک تا جماره کنی دی کشی به دو آدیتن دو عطا ویرژنو چکی دی بلا کرد و وکو سلیم والا نویلی نا پی اس پی 2000 کن پی اس پی 2000 اوی هن هندک سوکتر بو شاشک اشتکنی وچی همان اشتا بو همان او بو کده پی اس پی هزاری هبو بلام شاشه کنی یعنی هر LCD ها بلام که منک سوکتری کرده و رو قبرشی تنکتر کرده ها نگوی که هیکلی گیت که کاتو بلام تنکتری کرده ها رو که دبین نویان زور از توره بلام اوی تیکه تقریبا نیوش تیک از اوت را باریک تره لبو ویرژنی دو اتریش که ویرژنی 2000 که لسال 2007 بلاک ره و دو اویش ویرژنی 3000 که نی بلاک ده که بریتی بو لورژن چی تراده بهستر که یاره کنیان دک جوانتر بون 2000-3000 برای برای یاره کنیان کمک جوانتر نیشن ده در شاشاش کن کمک جوانتر بو که ورژنی 3000 کن در سال 2008 بلاک رانه و رو دواتریش ورژنی پی اس پی گو در سال 2009 بلاک رانه که پی اس پی گو در توان یاره کن با دانلود دانی یا خود به میموری طبعا شوینی میموریش یعنی هیا دیرانه هر وقت دبین میموری کنیان که بلادی به خوی لوی دروز دکر سونی او شوازانه بو میموری ستیک پرو
جیەکان بوو بۆ شێوازەی کە میموریستیک دووەکانە، ئەوان یەک گیگایە، ئەوی دیکەش ئەویان 8 گیگاییە، بەڵام وێژنەی دیکەشمان هەیە وە بزانم لە ناوێتی کە ئەویان واتە لەلایەن کۆمپانیەوە بە ڕەسمی دروست نەدەکات، بەڵام لەلایەن چەندی تر بەرهەمیان لێنەکە جۆکەر بوو، دەتوانی مایکرۆ ئێس دی بخێنایی بە کەیفی خۆت زیادی بکەیت، بەڵام مایکرۆ ئێس دیەکان شتەن هەن لە بۆ 16 گیگای دەتوانین زیادی کەی، بەخۆی میمۆریەکان شە تاکو 16 گیگای هەبوو. لێرانە کە یاریەکان زۆربەی لە کوردستان زۆر خەڵک بە UMD نەیدەکرد وەکو ئەوانەیە کە بنشتە ئەسلی هەبوو، زیاتر خەڵک تێی دەکردن ناو میمۆری لە بازاڕ لە بۆ تیان تێدەکرد کە مەجموعە یاریەکان بۆ تێدەکری بە 5000 چی مەجموعە یاریەکی باش لە زیاتر UFC پارەی تەواو بە یاریەکان بدەی. ئەوەش ڕووکاری پشتۆیەتی، یعنی شێوەی پشتۆکەیتی. لێرانەش ئەو پاتری کە هەمانە کە ئەویان 1200ەکەیتی، پاتریکی ئێمەیان 1200 دەتوانین دەریشی بێنی ئەو وێژنانە، هەزارەکە تاکو 3000 دەتوانی پاتریەکەی دەربینی، بەڵام دوو وێژنەکەی تر PSP گۆ و یەکان نەتوانانی کە ئەویان شوێ پاتێکی خۆیتی. بەڵام PSP پاژۆی کە PSP گۆی بڵاو کردەوە کە تەنها زیاتریارەکان بۆ ئۆنلاین داونلۆد دەکرێت، ڕاستکەش بوو لەمان کە دەقەبارەکەی بچوو کردەوە، شاشەکەشی بچوو کردەوە، شاشەکەی تقریبان بۆ شێوازەی بوو هەر ئەمەندەک دەبوو، هەیکلەکەشی تقریبان بە قەدەر شاشەکەی PSP 1000 هەتا 3000 بوو. بەڵام لە زیاتی دەسکەکان لە تەنیشتی دابنێتن لەو ڤێرژنی PSP گۆ دەسکەکانی هاویشتە خوارەوە، واتە سکە بوو، دەتوانین کە ڕادەچێشات دەستکوشتەکان لە بۆ داهاتە دەرێ، دەتوانین وەچی مۆبایلیش بچوچیش بینشتنیەوە و بستۆشنی خۆی و هەڵیوگریەوە. دوای ئەوە کە PSP گۆی بڵاو کردەوە لە ساڵی 2011 کاتە هەندێک ئافرۆشی دادەبەزی PSP توانی PSP ئیەکان بڵاو کاتەوە کە E1000 بوو، E1000ەکانی هەبوو، لەبەر هەندێک PSP E1000ەکان ئەوانیش دیسانەوە وەکو ئەمانە بوو شێوەیان تەقریبەن، بەڵام ئەو خالە ساف نەبوو، شێوازی قەپێکەکانیان مات بوو، هەروەکو دواوەی ئەمە کە ماتە، وەروە بەخۆی سەرەتا بە ناوی PSP ستریت ئەناونس کرا بوو، بڵاو کرا بۆ ناوەکەی پێشەوەی کە بڵاو بکرێتەوە، بەڵام دواتر کە بڵاو کراوە PSP ئیەکان بوو، E1000ەکان مەبەستم کە ئەو PSP E1000ەکانە شوێنی دیسکەکەیان بە تەواوەتی واتە لە زیاتی وێت کە قەپاق کە تەنها لە ناوەند بیتن پشتەکەی بە کاملی کرا قەپاق کە شوێنی CD-ەکەش لە ناو قەپاقەکەی بوو دەتکردەوە شوێنی CD بوو، تەنیشتەکانشی ئیوی نەدەتانی پاتری دەربینی، E1000ش ئی وێژنی ئیەکان نەدەتوانی پاتریەکەی دەربینی بە ئاسانی، دەبا بتکرد باوە پشتەکەت بکرد باوە بە تەواوەتی داگوبتانی دەریبینی بە وایر و شت ڕابت کرا بوو. بەڵام PSP 1000ەکان هەتا وەکو 3000 بەناوبانگ بوو، زیاتر مۆدێلی 3000ەکە لە بازاڕ زۆر زۆر فرۆشی باش بوو. هەروە PSP بە تەواوی تەمەنی هەتا وەکو 2014 لە 2004 هەتا وەکو 2014 زیاتر لە 7.9 ملیۆن کۆپی لێفرۆشرایە، واتە ئەهمیەری لێفرۆشتیە. ئێستاش یاریەکانی دەمشا دەکەین کە شێوازەکەیان بزەڵت چۆنە، هەروەک دەبینن ئەوە دیسکی UMD-ەکەیەتی کە هەیەتی PSP، هەروەک دەبینن ئەویان GTA لایبرتی ستی ستۆریسە کە ئەوە پڕفرۆشتن یاری PSP بوو، خۆب یەکە لە پڕفرۆشتن یاریەکانی PSP کە زیاتر لە 8 ملیۆن دانەی لێفرۆشراوە. لە دوای ئەو کە بە دووەم پڕفرۆشتن یاریەکانی دادێت بریتیە لە GTA ڤایس سیتی ستۆریس کە هەردووچیان لە بۆ پلەیستیشن 2 بڵاو کرانەوە. تەمان خۆشیەکەی لە چیدا بوو؟ ئەوانەی کە PSP هان دەکڕی بەشێکی زۆر لە یاریەکانی کە لە پلەیستیشن 2 هەبوو داهاتۆ سە PSP، بەروە مەجموعەکی زۆرش لە سەبێن پلەیستیشن 3 کە گەمەکان دروست دەکرا لە بۆ PSP دەهات. بەڵام چی بوو؟ هەندێک گرافی چەند نزمتر بوو چکە 480 پیکسل بوو کە کۆنسۆڵێکی 480 پیکسلی بوو، خۆی لە ساڵی 2004 هێشتا پلەیستیشن 2 ئەگەر ئێکس بۆکس ئۆرجینال هەبوو، لە 2005 ئێکس بۆکسی ئۆرجینال نەما بووە 360. دوای ئەوە ساڵی 2006 سۆنی پلەیستیشن 3 بڵاو کردەوە کە PSP وەکو دەتوانین برین وەکو تاقیکردنەوەک بوو،
لبو سيستمي بلاي ستيشن 3 بقى داير جي سيني تو كاتك تن شعرو كاري برنامج كيدا كيتو سوفت وير كيدا كيد زول بلاي ستيشن سين نزيكا او بشي لك عشان مرات تسيادر لندرا بانجم لك عاتم لدواي اواش ياري بيرن اوت مان هي بيرن اوت ليجند كيكا لا ياري اخوش اكاني بيش برشي وروا دعم كرنو شتوها لبو زياتر ياري بيش برشي دعمي بو وروا ياري بنا بانجا كانش نيت فور سبيد شيفت يا نيت فور سبيد كان يزور بيها بو وروا نايت ميد نايت كلابي هبو لا بيش برشي كان بيرن اوت هبو دير انا جنام كو ميوزيوم معناه كا زياتر لبيز دياري هر ببزن بیز یاری تا این نمکوی تی در کمپانی نمکو هلی یاری کانکانی که بلاوی کرتو لسه نمی نیسو سیگا و دورانه که با کبسی هشتی تو ماتا پیستا یاری دواترش من که هیتمن بریتیه ل یاری ای تی وی که او یاری چی پیش بچه ماتوره ماتوری چرتای و دوتا هشتی ده لدو او یاری کپکوم کلاسیک کولکشن که او دیسکا زیاده لبی زیاری کپکوم ایتی دیگه که لسرده منیه سو سیگای بلاو کرده و زیاده لتاکو پلیستشن یه چیش اوی خوش بو که پی اس پی یاری کن این پلیستشن یه چی دخین دار دتوانی که لرگه واری شو ربطی پلیستشن دو پلیستشن سی شو پیب که که بتوانی یاری کن این گوازی ها سر زیازی پلیستشن نکنی دیگه بهروا یاری کنی پلی استیشن چی دخین دوگه لسه میموری در نوه یا خود لستور بد قریبه لبوی دبو کمپاتیبلیتی ها بو اوش نو کلزون ها کلزون تیده نیه طبعا یاری پرنس او پیرژیا تیده که یک کلی یاری ها رو خوش کنی من پرنس او پیرژیا ریفولیشن ها که بخوی لپلی استیشن نو بنای وار روزن بو که یک کلی هر او بشه خوش کنی یاری پرنس او پیرژیا یاری من که توبیه کلی لایم یار زنجیر یار کن پرنس اوف پرشیا لکنم توپا دوای او فیفا کن طبعا هل بوی دهات فیفا لو هم کنسول شی دیتن هل نیه برین نه بیتن لبوی او فیفا نو یا بیرانش فیفا حفت معنی هیا گاتا کو 2004 دو بزن لبوی هات فیفا بیرانش فایت نایتی راوند سیم معنی هیا که یاری چی بوکسینگا تا کو سوزن تاکنه بس کریت فاند لیر آنهاش مجموعه میموری که میمش کنم میموری جوکریش بکرده اینو لیر آنه مجموعه میموریش ملا آنه که دی همه ناوی او این که میموری که خویتی جوکره که دی خینه ناوی تن میموری چی جاواز منه که ریکه و مجموعه یاری چی دیده لیر آنه اوش بحثه گولا پی اس پی که هیوه دارم بدلتان بو بیتن بحثش تای پی اس پی مکر با پرتیو با پختی یو آدرم ویدیو که تان بدو بید لایک تان لبید نستن و را سبسکرایب چنال کش من اگر نتان کرد یاد نوین لکنال که باز دام کتای که بینری ویدیو که بون تا ویدیوش که کتش که بخواتان سپیرم خواتانه